ئێرە ناوچەی پیشەسازی دووە لە هوانە، ماوای دروستکردنی بۆ چەند ساڵێک لە مۆبەردەگەڕێتەوە. بەڵام گەر گوزەرێک بکەیت بە ناو ناوچەی پیشەسازی دوودا، دیاردەی زیادەڕۆیی بەڕوونی هەسی پێدەکرێت و ئاستەنگی بۆ خاوەنکار و دوکاندارەکان دروست کردووە. هەروەش وای کرد ئەوان کورسات نیوز بکەنە مینبەرێک تا بە ئیداریی سلێمانی بڵێن زیادەڕۆیی مەهێڵن لەو ناوچەیەدا. جاران خلک هاوکاری یەکتری بەس ئێساب عکسەوە ئێسا خەڵک ڕێگری لە خەڵکات ئێسا بۆ نموە ئێساوە ئالێرۆ کە داغلیە رابیت یعنی لەبەر تەنشی لەبەر لۆری لەبەر هیچ شتێک ناتوانانی بگەیت ئێرە. وەستا ئەم کاتت باش لە ناوچی پیشەسازی دوو تەجاوزاتێکی زۆر هەیە، زیادەڕۆیەکی زۆر هەیە. ئێوە داواکاریتان چییە؟ وەڵاهی داواکاریە ماوە هەیە کە ئەمە تیقە سەناعیە بە شێوەیەکی لێهاتووە توانای هەتچووەکردن زۆر کەم بۆتەوە. جادەکان جیراون بەهۆی تەنچی و ئەم تەنکەرانەوە تەواوای لێهاتوو بێتان بۆی ئەینتوانای هەتچووەکردن نەماوە. کۆمەڵی خەڵک هەیە بەحساب ئەرزیان ناونێتە، ڕقمێکی ناونێتە و کریان لێوەرەگن هیچ سوادەیەکی نییە. ئەتوانی منتەقەکان ڕێبخەنەوە. کۆمەڵی بلۆکی زاییتیایە خەڵک تەجاوازاتی کردوەسەر. ئەم تەجاوازاتە بێنە ئەم خەڵکانی کە ڕقمانە داوەتێکاکە بێنە ئەم ئەرزانیان بەرێ بۆ خەڵکێکی کە ئیسپادی لێبکە بە بێ هیچ شتێک. دوکانێکی خۆی هەیە سیرەکەی ئەرزێکی داگر داگیر کە دۆست هە سامەتر حو سامەتر نمیشی تعدیچی و یاخچیمان سیارەمان بە فلاتەوە بۆ یێنێ. جاری وا هەیە لە فەرعەکانەوە کێتە ناوانێ مەجای پێچکردنەوەی نییە. ئەو نەتەنچی لەسەر جادەکان دەندراوە بە حقیقەت یعنی مەجای پێچکردنەوە و هات شۆشتی نییە. خەڵک زۆر تەجاوازی کردووە لە پێش ئاخۆم. خۆم دەست پێشخەریم کردووە و تەجاوەزم کردووە شوێنی هاوڵاتیانم داگیر کردووە. ئەمەوێت لە منەوە دەست پێ بکرێ. لە خۆتەوە دەست پێەکەی چۆن لە خۆتەوە دەست پێەکەی؟ ئێستا خۆم لەبەرەوەی کە تەجاوزم کردووە لە خۆمەوە دەست پێکەم شتەکانی خۆمێنمە دووە. هیوادارم هەموو پیشەوەرانی ناوچەی پیشەزازی چاو لە منکەن. خۆیان پچنە دوانەوەک حکومت پێیان بڵێ خۆیان هەست بەوە بکەن کە مڵکی گشتیان داگیر کردووە. کورساد نیوز داواکاری ئەو دوکاندارانەی ناوچی پیشەسازی دووی سلێمانی گەیاندا قایمقامی قەزای مەرکەزی سلێمانی کە داوایان کردبوو ئیداریی سلێمانی ئەو ناوچەیە ڕێک بخاتەوە. ئێستاش هەڵمەتێک هەیە بۆ دروخستنەوەی ئەو لۆریانی کە بوونەتە هۆی ئاستەنگ و گوروگرفت و بەردەوامیش ئەبین لە جێبەجێکردنی ئەم ڕێو شوێنانە لە پێناو پارێزگاریکردن لە بەرژەوەندی گشتی. لە ناوچەی پیشەسازی دوودا بانزینخانە کارگەی دروستکردنی تانکی بەشێک لە پیشەوەرانی پیشە جیاوازەکان زیادەڕۆیان کردووەتە سەرمۆچی گشتی. جگەلەوەش زەویەکی زۆر داگیر کراوە و پارچەی زیادەی ئۆتۆمبیل و ئۆتۆمبیلی لە کارکەوتووی تێدا فرێدراوە کە جگەل لە زیادەڕۆیی سیمای ئەو ناوچەیەشی تەواو شێواندووە. ئەوەی شەقامێکی 25 مەتری دەکا بە چەند مەترێک تەنیا زیادەڕۆییە. زیادەڕۆیی لە ناوچی پیشەسازی دوو بە جۆرێکە کە لە شەقامێکی 25 مەتریدا بە ئەستەم ئۆتۆمبیل دەتوانێت جووڵە بکە. هەرەمەشە بۆتە هۆی ناڕەزایی خاوەنکار و دوکاندارەکانی ناوچی پیشەسازی دوو داوا لە حکومەت دەکەن وەک ناو بازار ئێرەش ڕێک بخاتەوە. هێمن قادر، کورساد نیوەس، سلێمانی.